ئەوە دەیەمین پێشانگای هەلی کارە لە زانکۆی نێودەوڵەتی تیشک بەڕێوەچێت بۆ ئەمساڵ بە هاوبەشی لەگەڵ زانکۆی سۆران ئەو پێشانگایە بەڕێوەبەین نزیکەی 40 کۆمپانیا لە کۆمپانیا گەورە ناوخۆی نێودەوڵەتیەکان بەشدارن کە لە زیاتر لە 200 هەلی کاریان پێشکەش بە فێرخوازانی زانکۆکەمان زانکۆی سۆران و سەرجەم دەرچوانی زانکۆ پەیمانگەکانی کوردستان کردو. یانی ئەو کەسانەی کە دەرچوون کە دانەمەزراون یان قوتابی ئێرەش نین دەتوانن بێن سیڤی خۆیان تەقدیم بکەن بۆ ئەوەی کە هەلی کاریان دەست کەوێت؟ بەڵێ بێگومان ئەمساڵ جیاواز لە هەموو ساڵەکانی تر کە بۆ دەیەمین ساڵە وەکو وتم ئێمە ئەو پێشانگایە ڕێکەخەین وەکو زانکۆی نێودەوڵەتی تیشک جیاواز لە ساڵەکانی تر دەرچووی سەرجەم زانکۆ و پەیمانگەکانی کوردستان بۆیان هەیە سبەی سبەی و دوو سبەی کە سیانزە و چواردەی مانگی پێنجەکات سەردانی زانکۆ بکەن سیڤیەکانیان پێشکەش بە کۆمپانیاکان بکەن و بتوانن ببنە خاوەن کاری خۆیان. ئامادەکاریەکان دەبینم هێشتا بەردەوامە و تاوەکو بەیانی بە تەواوەتی ئامادە دەبن. باشە ئەوەم پێ بڵێ بەیانی لە کاژمێر چەند تا چەند بەردەوام دەبێت ڕوو ئەو دوو ڕۆژێک کە هەیە بە گشتی چەند کۆمپانیان بە دیاریکراوی و هەلیکارەکانی بە دیاریکراوی دیارە کە چەند هەلیکارە و جیا لەوەش لە داهاتوودا بەتەمان کۆمپانیای دیکە گەورەتر بێنن یان هەر ئەو چەند کۆمپانیایان کە دیاری کراوە؟ لە ڕاستیا ئامادەکاریەکان بەردەوامن بە تەواوەتی سبەی ئامادە بین بۆ پێشانگاکە کاتژمێر دا پێشانگاکە دەست پێکات بۆ ئەمساڵ نزیکەی 40 کۆمپانیا بەشدارن لە کۆمپانیا ناوخۆی نێودەوڵەتیەکان ساڵ بە ساڵ ئێمە لە هەوڵی بەرفراوانترکردنی پێشانگای هەلی کارین لە زانکۆکەمان فێرخوازان ئەتوانن سیڤەکانیان پێشکەش بکەن هەم بۆ هەلی کار و هەم ئەو فێرخوازانەشی کە قۆناغی سێ و چوارن پێویستیان بە خولی هاوینە هەیە لە زانکۆکان بە شێوەیەکی کراوە لەلایەن کۆمپانیاکانەوە ئێمە موافقەمان وەرگرتووە کە فێرخوازەکان بتوانن بچن لە کۆمپانیاکان خولی هاوینە internship ببینن و سبەی فۆرمێکمان هەیە بۆ ئەو فێرخوازانەی ئەیانەوێت خولی هاوینە ببینن فێرخوازان ناوی خۆیان نووسن لە فۆرمەکان و ئەوانەشی کە دەرچوون مەرحەلە چوارن و دەرەچن و دەرچووەکانی تریشمان کە ئێستە دەرچوون هەمی زانکۆی خۆمان هەموو زانکۆکانی کوردستان کە بێکارن یان خاوەن کار خاوەن کارێکن لە شوێنێک ئیشەکەن بەیان ئەیانەوێت ئیشێکی باشتریان دەستکەوێت سبەی توان سەردامان بکەن و لێرە سیڤەکانیان پێشکەشی کۆمپانیەکان بکەن ئەوەی گرنگە لێرە هەر فێرخوازێک دێتە ئێرە بە soft CV خۆی پێبێت ئەگەر بە hard copy ش پێبێ ئەمە لێ وەرگرین چەند کۆپیەکی سیڤەکەی خۆی پێبێت شتێکی زۆر باشە بێت.